چەندین شێواز جیاجیادەکەنەوە مامۆستایانی ئاینیش ڕایدەگەن ئەگەر سنوری کەرکووك لەلایەن هێزەکانی پێشمەرگەوە نەپارێزرایە ئەوانەیان دەتوانی لە کەشێکی هاو ئارام و سەقامگیردا یادی ئەم ڕۆژە پیرۆزە بکەنەوە. هاوڵاتیان کە بەدابەشکردنی شیرینی و گێڕانی مەراسیمی جۆرەوجۆر یادی ئەم ڕۆژە دەکەنەوە ستایشی هێزەکانی پێشمەرگە دەکەن و ئەو یادەش لەسەر جە موسڵمانان پیرۆز دەکەن. ساڵانە لە دوانزەی ربیع الأول سرجە مسلمانانی جیهان یادی لدایک بوونی پێشەوا و سەروەری مسلمانان دەکەنەوە لە شاری کەرکووکیش لە سایەی هێزەکانی پێشمەرگەی کورساندا و لە کەشێکی ئارامدا ئەو یادە کرایەوە. وەک مامۆستایانی ئاینیش ئاماژەیان بۆ کرد ئەگەر پێشمەرگە نەبووایە ئەوانەیان ئەتوانی یادی ئەم ڕۆژە پیرۆزە بکەنەوە. سوپاس و ستایش بۆ خوای پەروەردگار یەکەمجا، دووهەم تەمەندرێژی بۆ برا پێشمەرگەکانمان کە ئەلحەمدوللا شاری کەرکووک لە ئەمان و ئاسایشێکی تەواودایە کە بە بۆنەی ئەوانەوە ئەتوانین الحەمدوللا ئەم بۆنە بەرز و پیرۆزانە بەرز ڕابگرین ئێمەش بە ئەمان بە ئاسایش الحەمدوللا. بۆیە داوە لە خوا ئەکەم خوای گەورە و میهرەبان ئەم یادی مەولودا یادی لەدایکبوونی پێغەمبەرە بکاتە یادی خۆشی و شادی لە شار و وڵاتمان بە تایبەتی شاری کەرکووک و بیکاتە نەسرەت و سەرکەوتن بۆ برا پێشمەرگەکانمان. تەمەنیان درێژکە و مۆفەقیان کە ئینشاءاللە خۆشی خۆمان جەژنی خۆمان لەم ڕۆژەیە دەرەبڕین بە خۆشی لەدایکبوونی ڕۆژی ولادەتی پێغەمبەریان عەلەیهی سەلات و سەلام، ولادەتی گەورەی مرۆڤایەتی پێغەمبەری خوا عەلەیهی سەلات و سەلام. پیرۆزبایی خۆمان ئاراستەی مسلمانان ئەکەین و ئومەتی محەممەد ئەکەین لە هەموو جیهان بە تایبەتی شاری کەرکووک، بە تایبەتی ئەو برا پێشمەرگانەمان کەوا لە بەرەکانی جەنگەوە ئەجەنگێن لە بەر خاتە شار و وڵاتمان و عەقیدەمان و دینمان و ئاینمان. داوا ئەکەم لە خوای تەبارک و تەعالا ئەم ڕۆژی ولادەتی پێغەمبەر عەلەیهی سەلات و سەلام بکاتە مای خێر و خۆشی و ئەمن و ئەمان بۆ شار و وڵاتمان، بۆ سەر هەموو ئومەتی محەممەد عەلەیهی سەلات و سەلام. هاوڵاتیانیش بەدابەشکردنی شیرنی یادی ئەم ڕۆژە دەکەنەوە و پیرۆزبایی لەسەر جەم مسلمانان دەکەن بە تایبەتی هێزەکانی پێشمەرگا. بەو پێی ئەوان بوونەتە هەوێنی ئەم ئەمن و ئاسایشی لە شارەکەدا بەرقەرارە. هاوکات لەم ڕۆژەدا بەڵێن و پشتیوانی خۆیان بۆ هێزەکانی پێشمەرگەش دووپات دەکەنەوە. دەستخۆشی لە برایانی پێشمەرگا ئەکەین. بەڕاستی ئەمڕۆ کاری جانکردووە بۆ ئەم خەڵکە کە بای دەستخۆشی و ڕێزێکی زۆر زۆر گەورەیە کە گەلی کوردم شارەیە بۆ خۆی ئەمڕۆ بە ئاسودەیەژە لە سایەی برایانی پێشمەرگەوە. پیرۆزبایی لەدایک بوونی پێغەمبەری نازدار سەڵی الله عەلەیهی وەسەڵەم لە هەموو مسلمانانی جیهانەکەم بۆ دووبارە دەستخۆشی لە برایانی پێشمەرگا کەم سەربەرزی بۆ کورد و کوردستان هەر بژی پێشمەرگەی کوردستان. هەموو ساڵێ ئەم یادە بەرز ڕاگرین وەکو نەتەوەیە کورد ئیسەش پێشمەرگەکە ماوا لە جەنگا. ئێمە هەموو ساڵێ لێرە ئەم یادە بەرز ڕاگرین و سڵاو لە کورد و کوردستان و سڵاو لە پێشمەرگا. پیرۆزبایی لەدایکبوونی فەخری کایناتەکەم لە خۆم و سەرجەم کوردستانیانی دەرەوە و ناوەوەی کوردستان و ئەو پێشمەرگانەی کە وا گیانی خۆیان بەخت کردووە ئێمە ئەتوانین ئیستا ئەوە بە ئارامی و ئاسایش بین و بڕۆین. ئەمە لە شاری کەرکووک ئەم بۆنە پیرۆزە هەموو ساڵی ئەوە بەرز ڕایەگرین. ئێستا پێشمەرگەکان لە جەنگن زۆر دەستخۆشان یەکەین. ئێمەش لێرە هەموو ساڵ ئەم یادە پیرۆزە بەرز ڕاگرین. یا خواردین هەر مۆفەق بێ و هەر مۆفەق بێ، پێشمەرگەش هەر مۆفەق بێ، ئەوەی خراپە هەر خوا نەیتێلێ. خۆشی و سەرفەرازی بۆ هەموو دینی ئیسلام و پێشمەرگەش گشتی. لێرەوە زۆر ڕێز و خۆشەویستیم هەیە بۆ ئەو هەموو یەزید پێشمەرگەیە کە لە بەرەکانی جەنگەوە سینگی خۆیان کرۆدا قەڵغان بۆ ئێمە. ئێمەش ئەمەیە وەکو وەفاداریەک بۆ ئەوان ئەگەر هیچ نەبێ وتەیەکی بەسیت کە لە زارمانەوە بێتە دەرەوە ئەوی دەستخۆشی ئەوەیە ماندووبوونی ئەوان بکەین لەم ڕۆژە پیرۆزە. لە سایەی هێزەکانی پێشمەرگەی کوردستاندا سەرجەم چین و توێژەکانی شاری کەرکووک لە ئەمن و ئاسایشێکی بەرقەراردا یادی لەدایکبوونی پێشەوا و سەروەری مسلمانان دەکەن و خۆشیان ئاماژەی بۆ دەکەن ئەگەر هێزەکانی پێشمەرگە نەبووایە ئەوانەیان دەتوانی ئێستا یادی ئەو ڕۆژە مبارەکە بکەنەوە. شڤان محەممەد، کەناڵی ئاسمانی، کەرکووک. هەر بە بۆنە یادی لەدایکبوونی پێغەمبەری ئیسلام محەممەد درودی خوای لەسەر بێت، تەشەی تالەبانی لە شاری کەرکووک.